سەرۆک کۆماری تورکیا رەجەب تەیب ئەردۆغان ڕاگەیاند کە ئەمریکا دووبارە فرینچەکان بەریا سێ ڕۆژان بۆ باژاری کۆبانێ لە ڕۆژاوای کوردستانی شاندن و بەریا ئەوەی سێ بەڵە فرێندن شاندبوو. دجڤینا تەفگەرا چاندی یا تورکی ئەمریکی دە لە نیویۆرکێ بە ئامادەبوونا نوونەرێن جڤاکە سڤیلیێن تورکیا لە ئەڵمانیایێ. ئەردۆغان گوت کە ویژ جیگەری سەرۆکی ئەمریکی جۆ بایدن رەبەریا درۆژان پرسکربوو. ئەگەر ئەو بشاندنە چەکان بۆ کۆبانێ ئاگاهدارە، لێ بایدن بەرسڤاوی دابوو و گوتبوو ئەو تشتێکی وسانزانە. هەروسە ئەردۆغان ئاماژە بوو یەکێژی کرد کە بەریا دەمەکێ دیسە ئەمریکا سێ بەڵە فرینچەکان بۆ کۆبانێ شاندن و ئاگاهی دەربارەی ڤێیەکێ لە جەمان قەرایێژی هەنە. ژێ ئالیەکی دنڤە لە بارێ ئۆپەراسیۆنا مرتەلە فەرات ئەردۆغان دیار کرد کە دەهێزن وێ بەربە باشوور ڤە بچن و گوت کە چاڤرچیتیا تورکیا دە خاکە سووریێدا تونەیە، تەنێ ئەو دوخوازن کە کۆچبەرێن سووریێ ڤەگەرن ماڵ و وارێ خوا. و وسا دە ڕۆژە جەژنە قوربانێ دەژی وڵاتیێن جەرابل و سێڤەگەریان و نەهاژی یێن باژەرۆکێ ئەڕایی و گوندێن لە دەردۆراوێ دەست بە ڤەگەرێ دکن. دە هەیاما تەڤلهەڤیێن دە ناڤەرە واشنتن و ئەنقەرایدا هەردەچە ئەمریکا پەیوەندیێن خۆ بە هێزن کوردی رە بەهێزتر دکا و ئاڤیەک ژی داخوویانیێن ڤێداویە یێن بەرپرسێن ئەمریکی زەلالە کە دە ئەوێ پشتگریە بۆ یەکینەیەن پەرەسەناگەلی یەپەگێ بەردەوام بکن و چەکان ژیژی بۆ ئۆپەراسیۆنا ڕەقایێ بشینن ڕۆژاوای کوردستانێ. تەڤی نەڕازیبوونە حکومەتە تورکیا لەسەر بەشداربوونە یەپەگێ دە ئۆپەراسیۆنا ڕزگارکردنە ڕەقایێدا.